سای کردنەوەی کەرکووک دوو بابەتە بەشێکی پەیوەندی بە خودی کوردەوە هەیە کە بە زووترین کات ئەنجومەنی پارێزگاری کەرکووک و دانانەی پارێزگارێکی کەرکووک بۆ ئەم شارە دامنرێت. ئومێد دەکەین بە زووترین کات یانی پێم وایە ئومێدی نامەوێت پێشەوەکان بکەون، بەڵام ئومێدم وایە کە لەم چەند ڕۆژەی داهاتوو مەوزوعی تەسمیەی پارێزگاری کەرکووکیش یەکلایی بێتەوە بۆ ئەم خۆناغی ئێستای کەرکووک. پێم وایە گرینگە ئەوەی کە پەیوەندی بە خودی کوردەوەیە، هەنگاوەکانی دیکەش ئەوەی کە هەم نوێنەری لایەنی کوردی لەگەر نەتەوە یەکگرتوەکان لەگەر لایەنی عەرەبی و ترکمانیش هەنگاوی باشیان ناوە. ئومێد دەکەین بە زووترین کات سەرکردایەتی سیاسی کوردیان ئەوەی پەیوەندی بە یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستانەوە هەیە دوور لە مزایەدە دوور لە شتیەوە هەوڵ بدەین بە زووترین کات مەوزوعی کە پارێزگارێکی کورد ئەو ئەنی کە دەڕێن پارێزگاری کەرکووک هیچی پێ ناکرێت، نا زۆر بە عەکسەوە 1970 دۆخەکە دەگۆڕێت.